سڵاوی خوای گەورەتان لێبێ قوتابیان و خوێندکارانی خۆشەویست لە وانەی دووەمدا هەر لە ڕیزبوونی ئەلیکترۆنی ئێمە لە وانەی یەکەمدا باسمان لە ڕیزبوونی ئەلیکترۆنی تەواو و هێماکاری خولگەی و هێماکاری گازی خانەدان کرد لێرەش یەک دوو نمونەی تر حل دەکەین چونکە ئەو بابەتە زۆر زۆر گرنگە بە تایبەتی بۆ بەندی پێنجەم و شەشەم ئیشت پێی دەبێت لە هەر هەمووی. تەماشایەرەکە بابە ئەمە هەتا خولی یەکەم و دووەم و سێیەم و چوارەمیشمان خوێند ئێستا نمونەیەکە دەخوێنینەوە لەسەر خولی پێنجەم بۆخۆی خولی پێنجەم لە 37 ەوە دەست پێ دەکا هەتا دەگاتە 54 زینۆنی لە خشتەی خولی تەماشای کە گرنگ ئەوە نییە ئەتو بڵێی خول بە خول دێم ئەمن لەبەری دەکەم نا هەر توخمێکت بۆ هات ئەتو ڕیزبوونی ئەلیکترۆنیت لەبەرە بە پێی ڕیزبوونی ئەلیکترۆنەکەی دەتوانی ڕیزبوونی ئەلیکترۆنی و هێماکاری خولگەی و هێماکاری گازی خانەدانەکەی بۆ بکەیت ئێستا بۆ نمونە نمونەیەکی تر حەل دەکەین لەسەر زڕکۆنیۆم ئەگەر سەیر کەی گەرد لە ژمارەکەی چەندە؟ گەرد لە ژمارەکەی چلە کەوابێ ئەمن ئەگەر ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی بۆ بکەم دەبێت تا کوێ بێم دوو ئەوە چوار ئەوە دە ئەوە دوانزە ئەوە هەژدە ئەوە 20 ئەوە سی 36 38 48 ئە لێرە مەوقیفێکی دەکەم تەماشایەرەکە دووبارەی دەکەمەوە ئەوە دە ئەوەش ئەوە 20 ئەوە سی ئەوە 36 ئەوە 38 تا ئێرە 38 بۆ خۆی چەند دەگەیت لە ژمارەکەی چلە کەواتە دەبێ ئەو دیە چەند بێ بۆی بکاتە چل دەبێ ئەو دیە دوو بێت دەبێ ئەو دیە دوو بێ کەوابێ ئەها گوتم بە کەیفی خۆم دەیهێنمە خوارێ ڕیزبوونی ئەلیکتڕۆنیەکەش گوتم لەبەرتە ئێس ئێس ها ئێس ئێس پس پس د پس د پس ف د پس ف د پس بەو شێوازەی ئەمە پێویست ناکا یعنی ئەو ڕستەیەت بۆ خۆ لەبەر بێ بۆی ئەگەر ڕیزبوونی ئەلیکتڕۆنیەکەت لەبیر چوو بزانی ئێس ئێس پس پس تەماشارەکە ئێس ئێس پس پس کەوابێ ئێس لە یەکیەوە دەست دەکا یەک ئێس تو دوو ئێس تو ها سێ ئێس تو چوار ئێس تو ها بەو شێوازەی پی لە چەندیەوە دەست پێ دەکات لە دووی دوو پی شەش سێ پی شەش ها بەو شێوازەی ئێس ئێس پس پس ئێس ئێس پس پس د پس ها بەو شێوازەی د پس دێ لە چەندیەوە دەست پێ دەکا لە سێەوە سێ دی دە ئەو پیە سێیە کەوابێ ئەو پیە دەبێت چەند بێت چوار ئەو ئێستا چوارە ئەوە دەبێت چەند بێ پێنج پی شەش پێنج ئێس دوو کەوابێ هەتا ئێرە هاتووین دوایش دی بەس لێرە دیە کەوابێ سێ دیە لێرە دەبێتە چوار دی بۆ خۆی دەیە بەس ئەمن لەبەرەوەی زرکۆنیۆم چلە ئەمن ئەوە چەندم ئیش پێیە ئەوە دە ئەوە 20 ئەوە سی ئەوە 38 کەوابێ ئەو دیە دەبێ دوو بێ بۆ ئەوەی بکات بە چل ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنیەکەت لەبەر کرد ئێس ئێس پس پس دپس دپس بەو شێوازەی ئێسەکە لە یەکیەوە دەستی پێ بکە لە یەک دوو سێ ئاوە تەسەسول ڕەقەمی بدەیە بەڵام پێکە لە دوویەوە دەست پێ بکە دیەکە لە سێەوە دەستی پێ بکە ئێفەکەش لە چواریەوە تا ئێستا ئەمە نەمان خوێندو پێویستمان بە ئێفەکەی بێت کەوابێ ئەوە چ بوو ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی بوو ڕیزبوونی ئەلیکترۆنی ئەوە داواکاری یەکەمم ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی جێبەجێ کرد دووەمین داواکاری هێماکاری خولگەی هێماکاری خولگەی ئەتوو لە هێماکاری خولگەییدا بابە گیان ئەمە خوێندمان هێماکاری خولگەیی پەیوەندی بە پیتەکانەوە هەیە دێم پیتەکان دیاری دەکەم مامۆستا ئێسم هەیە ئێس پی ئێس پی ئێس دی پی ئێس دی ئینجا دێم دانە بە دانە خولگەکەی ئێس چەند خولگەی هەیە یەک ڕاستە یعنی دوور و درێژە بەس ئەتوو تەواو ئەوەندەیە کە ئەتوو بابەتەکەت زانی کە هێماکاری خولگەیەکەت زانی ئەوجا گەر لە ژمارەکەی چل بێ هەشتا بێ سەد بێ بۆ تۆ فەرقی ناکە پیت بە پیت دێم یەکەم جار ئێس ئێس چەند خولگەی هەیە چەند چوارگۆشەیە یەک ئەوە یەک ئێس چەند ئەلیکترۆنی لە ناوە دوو ئەوە ئەلیکترۆنێک ئەوە دوو ئەلیکترۆن لە دواوی چ پیتێک دێت چ ژێر ئاستێک دێت ئێس بە دووبارەی ئێس دێت ئەوە دەنووسم دوو ئێس چەند ئەلیکترۆنی لە ناوە دوو کەوابێ ئەوە ئەلیکترۆنێک ئەوە دوو ئەلیکترۆن. لە دوای وی چ دێ؟ p دێت. p چەند خولگەی هەیە؟ چەند چوارگۆشەی هەیە؟ سێ. بەڵام سێ تەوەرەی هەیە، پی ئێکس و پی وای و پی زێد. دوو پی ئێکس، دوو پی وای، دوو پی زێد. ئەتوو ئەو چوارگۆشانە لە لای خۆت بەڕێکی بکە، بەس لەکن من ئاوا بەش بەو شێوازەی بەڕێکی ناکرێ. چەند ئەلیکترۆنی لە ناوە؟ شەش. ئەوە یەک ئەلیکترۆن، ئەوە دوو ئەلیکترۆن، ئەوە سێ، ئەوە چوار، ئەوە پێنج، ئەوە شەش. ئێستا ئەمن ئەوە p شم تەواو کرد، ئێجا دێمە سەر چی؟ s. s ئەوە دێمە سەر s ی تۆزێک بەڕێکتر دەیکەم. ئەوە دوو p لە دوای دوو p چ دێت؟ سێ s. s ەکە سێ s. چەند ئەلیکترۆنی لە ناوە s؟ دوو ئەلیکترۆن. ئەوە یەک ئەلیکترۆن، ئەوە دوو ئەلیکترۆن. بەو شێوازەی. لە دوای سێ s ی چ دێت؟ چ پیتێکی کە دێت؟ لە دوای سێ s ی سێ p دێ. p ش چەند ئەوەی هەیە؟ سێ. دەڵێم سێ p x، سێ p y، سێ p z. چەند ئەلیکترۆنی لە ناو سێ p؟ شەش. ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، ئەوە پێنج، ئەوە شەش. تەبعەن ڕقەمی ئاوا گەورە کەمتر دێتەوە لە ئیمتحانی مامۆستا زیاتر بۆ نمونە ئەو ڕقەمان دیوە کە بچووکە، چونکە ئەتوو کە بچووکەکەت زانی ڕقەمە گەورەکەش دەزانی. ئێستا من لە کوێدام؟ لە سێ p دام. لە دواوی چ پیتێک دێ؟ چوار s. کەوابێ s چەند خولگەی هەیە؟ چەند چوارگۆشەی هەیە؟ یەک. چوار s چەند ئەلیکترۆنی ناوە؟ دوو. ئەوە یەک، ئەوە دوو. ئەوە چوار s یش لە دواوی چ پیتێکی کە دێ؟ d. d چەند خولگەی هەیە؟ d پێنج خولگەی هەیە. ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، ئەوە پێنج. تەمەن تۆزێک ناڕێک کرا، با ڕێکتری کەین. ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، ئەوە پێنج. ئەوە چییە؟ سێ d یە، ئاگادار بە سێ d. چەند ئەلیکترۆنی لە ناوە؟ دە ئەلیکترۆن. ئەوە یەک ئەلیکترۆن، ئەوە دوو ئەلیکترۆن، ئەوە سێ، ئەوە چوار، ئەوە پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە. لە دوای d چ پیتێکی کە دێ؟ p. p چەند خولگەی هەیە؟ سێ خولگە. کەوابێ بە هەمان شێوە سێ خولگەی بۆ دەکەم. لە دوای d p هات. p p چوار p x، چوار p y، چوار p z. ئەو p یە چەند ئەلیکترۆنی لە ناوە؟ شەش. کەوابێ ئەلیکترۆنێک، دوو ئەلیکترۆن، سێ ئەلیکترۆن، چوار، پێنج، شەش. تەبعەن ئەوە زانیم پڕە بۆیە دەنا یەک یەک دەبێت داخلی بکەیت. لە دوای چوار p چ دێت؟ پێنج s. s دێ. s s چەند خولگەی هەیە؟ یەک. عینوانەکە پێنج s. پێنج s چەند ئەلیکترۆن ناوە؟ دوو. ئەوە ئەلیکترۆنێک، ئەوە دوو ئەلیکترۆن. کۆتا ژێر ئاست، کۆتا پیت دەگەمەوە d. d چەند خولگەی هەیە؟ پێنج. ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، ئەوە پێنج. دەنووسم چوار d. چەند ئەلیکترۆنی لە ناوە؟ چەند سەهمی لە ناوە؟ دوو. لێرەوە دەست پێ دەکەم. ئەوە ئەلیکترۆنێک، ئەوە دوو ئەلیکترۆن. بەو شێوازەی هێماکاری خولگەی یەکەشم بۆ کرد. ئەوە ئەمن ڕیزبوونی ئەلیکترۆنی و هێماکاری خولگەی یەکەم بۆ کردووە. یەک شت دەمێنیتەوە جەماعەت، هێماکاری گازی خانەدان. وەرە هێماکاری گازی خانەدانەکەی ئەلێرە بۆ دەکەم. باشە ئەلێرە بۆی دەکەم، چکە هیچ شتێکی وا نییە. هێماکاری گازی خانەدان. ئێ ئەتوو گازە خانەدانەکانت لەبەرە. نیۆن دەیە، ئارگۆن هەژدەیە، کریپتۆن 36ە، زینۆن 54ە. لەو گازە خانەدانە نا بۆ خۆی چەندە؟ چلە. لە چلی بچوکتر کامەیە لێی نزیک بێت؟ بچوک بێ و لێی نزیک بێ کریپتۆنە. کریپتۆن 36. کەوابێ دەنووسم کریپتۆن. کریپتۆن لە جێی چەند ئەلیکترۆنیە؟ 36. دێم هەتا 36ی دەژمێرم، ئەوە ناینووسم، لە دوای 36یەوە دەینووسم. ئەوە دە، 12، 18، 20، ئەوە سی، ئەوە 36. یەعنی هەتا ئێرە پێویست ناکا بینووسی. بۆ؟ لەبەرئەوەی نووسیوتە کریپتۆن، کریپتۆن لە جێی 36 ە. وایە؟ بەو شێوازەی بیژمێرێ تا دەگەیە 36ی. لەبەرئەوەی کریپتۆنم نووسیوە، ئێرە هەمووی نانووسم، چونکە من دەمهەوێ ئەو دوور و درێژییە گچکە بێتەوە و کورت بێتەوە. لە دوای 36ەکەی چ ماوە؟ پێنج s دوو چوار d دوو. بەو شێوازەی هێماکاری خول هێما ڕیزبوونی ئەلیکترۆنی تەواوم بۆ کرد. دواتر هێماکاری خولگەی یەکەم بۆ کرد، دواتریش ڕیزبوونی ئەلیکترۆنیەکەم بۆ کرد. وتم ڕیزبوونی ئەلیکترۆنیەکە چۆن دەزانی کام هێماکاری گازی خانەدانەکە چۆن دەزانی کام گازە خانەدانەی بۆ بەکاردێ؟ دێم گازێکی خانەدان ڕەقەمەکەی لە خۆی بچووکتر بێ ئەوە چلە کامە لە خۆی بچووکترە؟ کریپتۆن کریپتۆنی 36ی ئەوە هەرسێکیمان بۆ کرد ئینجا ژمارەی زۆر درێژ نایاتەوە یعنی پێویست کا بە نووسینی زۆر چونکە ئەتوو باسم کرد ئەگە کەمی بزانی بە ڕیزبوونی ئەلیکترۆنی درێژیش دەزانی ئینجا با بێین ئەوە یعنی خولی شەشەم دانە بە دانە پێ دێ خولی شەشەم و خولی حوتەم یعنی ڕیزبوونی ئەلیکترۆنی و هێماکاری گازی خانەدانی بۆ دەکەی هەمووی بەو فکرەیە هەمووی بەو فکرەیە ئێستا دەین باس لە چ دەکەین ڕێسایەکمان هەیە پێی دەگوترێ ڕێسای هەشتی ڕێسای هەشتی تەبعەن دواتریش دەیخوێنین ڕێسای هەشتی چییە؟ بریتییە لەو پێکهاتانەی کە هەشت ئەلیکترۆنیان لە بەرگی دەرەوەدا هەیە کە گازە خانەدانەکانن جگە لە هیلیۆم. کەواتە ڕێسای هەشتی کام توخمانە دەگرێتەوە؟ دەڵێی مامۆستا گازە خانەدانەکانی کۆمەڵەی 18 دەگرێتەوە جگە لە چی؟ جگە لە هیلیۆم. ئەمە بۆ پێی دەڵێین ڕێسای هەشتی؟ لەبەرئەوەی هەشت ئەلیکترۆن لە بەرگی دەرەوەیدا هەیە. ئەگەر نمونەیەکی بێنیەوە تەماشایەرەکە. بە نمونە نیۆن. نیۆن نیۆن گەر لە ژمارەکەی چەندە دەیە. ئەگەر تەماشایەرەکەی بەرگی یەکەم دوو ئەلیکترۆنی دەگری ئەگەر ئەوە ناوک بێ بەرگی دووەم چەند ئەلیکترۆن؟ هەشت. ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، پێنج، شەش، حەوت، هەشت. کەواتە دیقەت بدەیە لە بەرگی دەرەوەی چەند ئەلیکترۆن هەیە؟ هەشت ئەلیکترۆن، بۆیە پێی دەگوترێ ڕێسای هەشتی. کریپتۆنیش ئەگەر بێ بەو شێوازەی بۆ بکەی هەر هەشت ئەلیکترۆن لە بەرگی دەرەوەی هەیە، بۆیە پێی دەگوترێ ڕێسای هەشتی. بەڵام بۆ هیلیۆم ڕێسای هەشتی ناگریتەوە؟ بۆ؟ لەبەرئەوەی هیلیۆم بۆ خۆی گەردیلە ژمارەکەی دوویە. ئەگەر هیلیۆمی دروست کەم هیلیۆم گەردیلە ژمارەکەی بۆ خۆی دوویە. وەرە بۆی بکە ئەوە گەریمان ئەوە ناوک بێ لە دوای ناوک بەرگی یەکەم چەند ئەلیکترۆنە؟ دوو. ئەوە یەک ئەوە دوو. ڕێسای هەشتی دەیگریتەوە هەشت ئەلیکترۆن لە دەرەوەیدا هەیە؟ نەخێر. کەواتە کامانە ڕێسای هەشتی دەیانگریتەوە؟ دەڵێی مامۆستا گازە خانەدانەکانی کۆمەڵەی 18 جگە لە هیلیۆم. یا بۆ نمونە ئەگەر ئارگۆنی سەیرکەی ئارگۆنیش هەشت ئەلیکترۆنی لە بەرگی دەرەوەدا هەیە. بۆیە ئەوانە پێیان دەگوترێ ڕێسای هەشتی و گازە خانەدانەکان کەم چاڵاکن چاڵاکی لەگەڵ توخمەکانی تر ناکەن و سست سستن بۆی پێی دەگوترێ گازی خانەدان چونکە زۆر بە زەحمەت هەتاوەکو کارلێک بکەن لەگەڵ توخمەکانی تر. ئەگەر بێت و سەیری ئەو پرسیارەی کەین پرسیارێکمان لەو شێوازەی دێتە پێش بە زۆری پرسیار لەو شێوازەی دێتەوە ئاگادار بە بە کەسی نەڵێی ها لەو شێوازەی دێتەوە دەڵێ وەڵامی ئەم پرسیارانەی خوارەوە بدەرەوە بەو پێی ڕیزبوونی ئەلیکتڕۆنی توخمی فۆسفۆر بەو شێوازەیە ئەوجا عادەتەن مامۆستا ڕیزبوونی ئەلیکتڕۆنیەکەت ناداتێ چونکە گەر ڕیزبوونی ئەلیکتڕۆنیەکەی دایەی ئەوە یعنی دەرسەکە کەشف دەبێ بۆ خۆی پێت دەڵێ ڕیزبوونی ئەلیکترۆنی فۆسفۆر پازدەیە فۆسفۆر P 15 گەر لە ژمارەکەی پازدەیە دێم دەژمێرم یەک s و دوو s و دوو p شەش سێ s و تا دەگەمە کوێ تا دەگەمە پازدەی ئەگەر سەیر کەی دوو کۆ دوو چوار کۆ شەش دە کۆ دوو 12 کۆ سێ 15 ها دەبێت بکاتە 15 ئەو توانانە کە ئەتوو زۆربەی جار دەڵێ مامۆستا ئەو توانە کە ئەلیکترۆنن ئەو توانانە ئەلیکترۆنەکانن ئێستا فۆسفۆر گەر لە ژمارەکەی چەندە پازدەیە کەوابێت چەند ئەلیکترۆنی تێدایە 15 ئەلیکترۆنی تێدایە چونکە گەردی لە ژمارە لە بەندی سێم خوێنمان یەکسانە بە ژمارەی پرۆتۆن و ئەلیکترۆن ئێستا دەین پرسیار بە پرسیار جواب دەین دەڵێ ژمارەی ئەلیکترۆنەکانی گەردیلەی فۆسفۆر چەندە داوای چ دەکا؟ داوای ژمارەی ئەلیکترۆنەکان. ئێ ئەتوو ئاسانە توانەکان کۆ بکەوە یان گەر لە ژمارەکەی چەندە ئەوە ژمارەی ئەلیکترۆنەکانی چی ئەوەندەیە چونکە گەردی لە ژمارە ژمارە یەکسانە بە ژمارەی ئەلیکترۆنەکان یاڵا وەرە چەند ئەلیکترۆنی هەیە دوو کۆ دوو چوار کۆ شەش دە کۆ دوو 12 کۆ سێ 15 کەوابێ ژمارەی ئەلیکترۆنەکانی فۆسفۆر چەندە؟ دەڵێ مامۆستا 15 ئەلیکترۆنە. تەواو چونکە ئەو توانانە ژمارەی ئەلیکترۆنەکانن. ئەوە پرسیاری یەکەم جواب دایەوە. گەردیلە ژمارەی توخمی فۆسفۆر چەندە؟ ئەتوو زانیت گریمان ئەوەی دابووی نەیدابووی گەردیلە ژمارەکەی. گەردیلە ژمارە چەند ئەلیکترۆنی هەیە؟ 15. ئێ ناڵێم گەردیلە ژمارە یەکسانە بە ژمارەی پرۆتۆن. کەوابێ گەردیلە ژمارەی فۆسفۆریش چەندە؟ دەنووسی گەردیلە ژمارەکەی یەکسانە بە 15. بۆ؟ لەبەرئەوەی 15 ئەلیکترۆنی هەیە. چۆن زانیم 15 ئەلیکترۆنی هەیە؟ دەڵێم مامۆستا توانەکانم کۆکردەوە. پرسیارێکی تر دەڵێ ڕیزبوونی ئەلیکترۆنی گەردیلەی فۆسفۆر بنووسە بە بەکارهێنانی هێماکاری خولگەیی. داوای چمان لێ دەکا؟ داوای هێماکاری خولگەییمان لێ دەکا. ئێ ئاسانە. گوتت مامۆستا هێماکاری خولگەیی بەپێی چێ دێم؟ بەپێی پیتەکان. S S P S P دێم. با بێین هێماکاری خولگەیەکە بۆ بکەین یعنی ئەو پرسیارەی دێنمە ئێرە پیت بە پیت دێم S چەند خولگەی هەیە چەند چوارگۆشەی هەیە یەک کەوا دەنووسم یەک S چەند ئەلیکترۆنی لە ناوە دوو ئەوە یەک ئەوە دوو لە دواوی دێمە شەر چێ دوو S S یش بە هەمان شێوە دوو S چەند ئەلیکترۆنی لە ناوە دوو ئەوە یەک ئەوە دوو لە دواوی دێمە سەر دوو P P چەندە P سێ خولگەی هەیە واتا سێ چوارگۆشەی هەیە بەڵام سێ تەوەرەی هەیە ئێکس و وای و زێد دەنووسم دوو P X دوو P X دوو P Y دوو P Z چەند ئەلیکترۆنی لە ناوە شەش دانە بە دانە یەک دوو سێ چوار پێنج شەش ئەوە ئەو پیتەشم تەواو کرد دەستمە پیتی دوای خۆی چییە پیتی دوای خۆی سێ S ە واتا ژێر ئاستی دوای خۆی سێ S چەند ئەلیکترۆنی لە ناوە دوو ئەوە ئەلیکترۆنێک ئەوە دوو دوای دێمە ئەو پیتەی P چەند دانەی هەبوو سێ سێ P X سێ P Y سێ P Z چەند ئەلیکترۆنی لە ناوە سێ ئەوە ئەلیکترۆنێک ئەوە دوو ئەوە سێ ئەوە هێماکاری خولگە یەکەم بۆ کرد لە پرسیارێکیدا دەڵێ ژمارەی ئەلیکترۆنە ناجووتەکان لە فۆسفۆردا چەندە؟ تەبعەن چۆن دەزانی ئەلیکترۆنی ناجووت هێماکاری خولگەی بۆ بکە. ژمارەی ئەلیکترۆنی ناجووت چەند ئەلیکترۆنمان هەیە single بێ بە تەنێ بێ کەس نەبێ لێی بپرسیتەوە؟ یەک دوو سێ کابێت ژمارەی ئەلیکترۆنی ناجووت چەندە؟ سێ ئەلیکترۆن ناجووتە. تەماشایەکە چەند ئەلیکترۆن ناجووتە؟ یەک دوو سێ ئەلیکترۆنی ناجووت واتا ئەو ئەلیکتڕۆنەی کە بەتەنێیە. چەند ئەلیکتڕۆن بوو؟ یەک، دوو، سێ. ئاها. ئەی ئەگەر گوتبای ژمارەی خولگە نیمچە پڕەکان. بۆ خۆی تەماشایەرەکە. هەر کاتێک چوارگۆشەکەی ئاوا بەتاڵ بوو ئەوە دیارە خولگەی بەتاڵە. ئەگەر یەک ئەلیکتڕۆنی تێدا بوو ئەوە پێی دەگوترێ چی؟ نیمچە تێر. واتە بە دوو تێر دەبێ ئەوە نیمچە تێرە بەس کە دوو ئەلیکترۆنی تێدا بوو دەبێتە تێر. ئێستا ژمارەی ئەلیکترۆنی single یەک دوو سێ سێ ئەلیکترۆنمان single ە. ژمارەی خولگەی پڕ بزانم چەند خولگە پڕە تەماشایەرەکە ئەوە پڕە ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چوار ئەوە پێنج ئەوە شەش کەوابێ ئەگەر گوتبای ژمارەی خولگە پڕەکان ژمارەی خولگە پڕەکان خولگە پڕەکان چەند خولگەم پڕ بوو دەڵێم یەک دوو سێ چوار پێنج شەش شەش خولگەم پڕە ئەدی ئەگەر گوتبای ژمارەی خولگە نیمچە پڕەکان یان نیمچە تێرەکان ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ بەو شێوازەی بەپێی ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی جوابی دەدەیەوە دەڵێ بەرزترین ئاستە وزە کە ئەلیکترۆنەکانی گەردیلەی فۆسفۆری تێدایە خۆی بۆخۆی بەرزترین ئاستە وزە مەبەستی پێ لە چییە؟ ئەگەر بچووکیکەینەوە بۆ ئەوەی تەماشا ئێرەکە کە گوتی بەرزترین ئاستە وزە دێم تەماشا ئێرەکە ئێنەکان دەکەم ئاستە وزە یعنی چی یعنی ئەو ئێنە ئەو ئێنانە بەرزترین ئاستە وزە کە ئەلیکترۆنی تێدا بێ واتە گەورەترین ڕقم لێرە چەندە ڕقم لێرە چەندە N یەکسانە بە سێ کەوابێ بەرزترین بەرزترین ئاست N یەکسانە بە چەند؟ N یەکسانە بە سێ. ئەوە بەرزترین ئاستیشم دیاری کرد. تەماشا ئێرە دەکەم کام ڕەقەمە لە هەمووی گەورەتر بوو N یەکسانە بە ئەوەندەی. دەڵێ ژمارەی ئەلیکتڕۆنە چینە ناوەکییەکان لەو گەردیلەدا کە لە گەردیلەیدا هەنە ی فۆسفۆری چەندە؟ چینی ناوەکی و چینی دەرەکی چۆن دیاری دەکەی؟ تەماشایەرەکە. چۆن دەزانم کامە چینە دەرەکیە کامە چینە ناوەکیە؟ تەماشا کۆتا ڕەقەم گەورەترین ڕەقەم چەندە بەرزترین ئاست سێیە ئەوە سێیە ئەوەش سێیە ئەوە پێی دەگوترێت چینی دەرەکی ئەوەی تر پێی دەگوترێ بە هەمووی دەگوترێت چینی ناوەکی ئەدی لەوەیدا چینی دەرەکی و ناوەکیم بۆ دیار کە گریمان تخمێک بۆ شازەی یەک s دوو دوو s دوو دوو p شەش سێ s دوو سێ p شەش چوار s دوو. ئێستا چینی دەرەکی و ناوەکی چییە؟ گەورەترین ڕەقەم کامەیە؟ چوارەکەیە. ئەوە چینی دەرەکیە دەرەکی. ئەوەی تر هەر هەمووی چینی ناوەکیە. ئەوە چینی ناوەکی. ئێستا تێگەیشتووی چینی دەرەکی و ناوەکی چیە؟ جا چەند چواری هەبن هەموویان بە چینی دەرەکی حسابن. ئێستا لەبەرئەوەی لێرە بەس یەک چواریمان هەیە بەس لێرە ئەها دوو سێیمان هەیە هەردووکیان چینی دەرەکین. یا ئەگەر ئێستا چەند ئەلیکترۆن لە چینی ناوەکین چەند ئەلیکترۆن ئەوە دوو ئەوەش سێ ئەوە پێنج پێنج ئەلیکترۆن لە چینی دەرەکیە عەفوەن پێنج ئەلیکترۆن لە چینی دەرەکیە ئەی لە چینی ناوەکی چەند ئەلیکترۆنە توانەکان کۆکەوە دە ئەلیکترۆن تەواوە ئەی ئەو نمونەی نووسیومە چەند ئەلیکترۆن لە چینی دەرەکیە دوو ئەلیکترۆن لە چینی دەرەکیە ئەدی ناوەکی ئەوانە هەر هەموو لە ناوەکین چەند دەکات دوو کۆ دوو چوار کۆ شەش دە دوو 12 ئەوەش 18 ئەلیکترۆن لە چینی ناوەکیە تێگەیشتووی چینی دەرەکی و چینی ناوەکی چیە بەو شێوازەی ئەتوو پرسیارەکەی خۆت حەل دەکەی ئا گوتی ژمارەی خولگە پڕەکان. گوتم هێماکاری خولگە یەکەم کرد خولگەی پڕ چیە ئەوەیە دوو ئەلیکترۆنی تێدا بێ حسابمان کرد ژمارە ژێر ئاستە پڕەکان ئەوە ئێستا ئەویش دەخوێنین لە نمونەی دوای خۆی ژمارەی ئەو خولگانەی کە ئەلیکترۆنیان تێدایە کە گوتی تەماشا ئێرەکە ئەگەر هێماکاری خولگە یەکەی هێماکاری خولگە یەکەی بۆ بکەی بۆ فۆسفۆڕی تەماشا ئێرەکە ئەمن بە سەریعی دەیکەم هێماکاری خولگەیەکەی بۆ دروست دەکەمەوە. ئەوە سێ تەماشایەکە ئەوە سێ ئەلیکترۆنی تێدایە ئەوە s ەکەی یەکەم ئەوە s ی دووەم ئەوە p ئەوە s ئەوە p دەڵێ ژمارەی ئەو خولگانەی کە ئەلیکترۆنیان تێدایە کە دەڵێ ئەلیکترۆنیان تێدایە نەیگوتووە ئەلیکترۆنەکە بەتەنێیە یا جووتە کەوابێت چەند خولگە ئەلیکترۆنی تێدایە ئەوە خولگێک ئەوە دوو خولگە ئەوە سێ ئەوە چوار ئەوە پێنج ئەوە شەش ئەوە حەوت ئەوە هەشت ئەوە نۆ کەوابێ نۆ خولگە نۆ خولگە خولگە ئەلیکترۆنی تێدایە تێدایە چەند ئەلیکترۆن چەند خولگە تێرە خولگەی تێر خولگەی تێر چەند خولگە تێرە تێر ئەوەیە دوو ئەلیکترۆنی تێدا بێ یەک دوو سێ چوار پێنج شەش کابێ چەند خولگە تێرە شەش خولکە تێرە چەند خولگەیە خولگەی ناتێر ناتێر چەند خولگە ناتێرە؟ ناتێر ئەوەیە پڕ نەبێ یانی دوو دانەی تێدا نەبن یەک دوو سێ کەوابێ سێ خولگە ناتێرە بەو شێوازەی خولگەی تێر و ناتێر و ئەوەی کە بڵێ کە ئەلیکترۆنی تێدایە دیاری دەکەین کە گوتی ئەلیکترۆنی تێدایە واتە ئیشی بەوەی نییە یەک دانەی تێدا دوو دانەی گرنگەوەی تێدا بێت چکۆ ئێستا دەخوێنین نمونەی وا هەیە خولگەی بۆ نمونە ئەگەر ئەوە p دوو بە ئەو کاتی تەماشایەکە سێ p x سێ p y سێ p z دوو ئەلیکترۆن ئەوە ئەلیکترۆنێک ئەوە دوو ئەلیکترۆن ئەگەر ئاوا بایە ئەها ئەو خولگە ئەلیکترۆنی تێدا نەبوو تەواوە بۆیە دەڵێ ژمارەی ئەو خولگانەی کە ئەلیکترۆنیان تێدا هەیە ئەگەر بین پرسیارێکی تر حەلکەین تەماشایەکە. ئێ. ئەوە وەڵامەکانی داوە. دەڵێ ڕیزبوونی ئەلیکترۆنی ئۆکسجین بەو جۆرەیە. تەبعەن بابەتەکە ئاسانە زۆر. چکە ڕیزبوونی ئەلیکترۆنیەکەشی داوە دەڵێ ڕیزبوونی ئەلیکترۆنی ئۆکسجین بەم جۆرەیە. وەڵامی ئەم پرسیارانە بدەرەوە. یەکەمیان ژمارەی ئەلیکترۆنەکانی ئۆکسجین چەندە؟ ئێ ئەوە هەر زۆر ئاسانە. گوتت مامۆستا چۆن دەزانم چەند ئەلیکترۆنی تێدا هەیە؟ دێم توانەکان کۆ دەکەمەوە. ئەوانە ئەلیکترۆنەکانن. دوو کۆ دوو چوار کۆ چوار هەشت. کەوابێت چەند ئەلیکترۆنی تێدایە؟ ژمارەی ئەلیکترۆنەکانی هەشت ئەلیکترۆنە. ئەینجا دەڵێ گەردیلە ژمارەی ئۆکسجین چەندە؟ گوتم گەردیلە ژمارە یەکسانە بە ژمارەی ئەلیکترۆن. چەند ئەلیکترۆنی تێدایە؟ هەشت. کەواتە گەردیلە ژمارەکەشی چەندە؟ گەردیلە ژمارەکەشی هەشتە. گەردیلە ژمارە یەکسانە بە ژمارەی ئەلیکترۆن و پرۆتۆن. زانیم هەشت ئەلیکترۆنی تێدایە چۆن زانیم توانەکانم کۆ کردەوە. چۆن زانیم گەردیلە ژمارەکەی هەشتە؟ دەڵێم مامۆستا چەند ئەلیکترۆنی هەبێ ئەوەند گەردیلە ژمارەکەشی ئەوەندەیە. لەبەرئەوەی ئەمە لە بەندی سێم یاسامان خوێندوە دەڵێین گەردیلە ژمارە یەکسانە بە ژمارەی ئەلیکترۆن. ژمارەی ئەلیکترۆنە ناجووتەکان چەندە؟ داوای ئەلیکترۆنی ناجووت دەکا. ئەمن چۆن بزانم ئەلیکترۆنی ناجووت چەندە؟ دەبێ بێم هێماکاری خولگەیی بۆ بکەم جەماعەت. دێم لێرە هێماکاری خولگەیی بۆ ئۆکسجین هەشتی دەکەم باشە؟ پیت بە پیت دێم گوتم عیلاقەم بە پیتەکانە. ئۆکسجین هەشت هێماکاری خولگەی پیت بە پیت هێماکاری خولگەیی S چەند خولگەی هەیە چەند چوارگۆشەیە یەک چەند ئەلیکترۆنی لە ناوە دوو ئەوە یەک ئەوە دوو دەنووسم یەک S دیسان دێمەوە سەر S ی S یش یەک دانەی هەیە دوو S چەند ئەلیکترۆنی لە ناوە دوو ئەوە یەک ئەوە دوو P چەند خولگەی هەیە چەند چوارگۆشەی هەیە سێ دوو P X دوو P Y دوو P Z بەڵام چەند ئەلیکترۆنی لە ناودایە چوار بێم بڵێم یەک دوو سێ چوار ڕێک زەڕبێکت بۆ لێدا مامۆستا دەبێ دانە بە دانە بیخەیە ناوێ دەیگەڕێنینەوە دەبێ دانە بە دانە بیخەیە ناوێ ها ئاگادار بە ئێ ئەوە ئەلیکترۆنێک ئەوە دوو ئەلیکترۆن ئەوە سێ ئەلیکترۆن ئەوە چوار ئەلیکترۆن ئینجا دێم پرسیارەکەی جواب دەمەوە یعنی هەتا هێماکاری خولگەیەکەی بۆ نەکەم ناتوانم بڕیار دەم ژمارەی ئەلیکترۆنە ناجووتەکان single گیان single زانین چەند single مان هەیە چەند کەس single ە و بەتەنێ لە سوچێکی دانیشتووە ئەوە یەک ئەوە دوو کەوابێت چەند ئەلیکترۆنی ناجووت و single مان هەیە دەڵێین مامۆستا دوو ئەلیکترۆن ناجووت و single ە تەواو ژمارەی ئەلیکترۆن ناجووتەکان چەند ئەلیکترۆن ناجووتە یەک دوو دەڵێ بەرزترین ئاستی گەردیلەی ئۆکسجین کە دەڵێ بەرزترین ئاست ئاست واتە N بەرزترین ئاست کوێیە گەورەترین ڕەقەم دوویە کەوابێ بەرزترین ئاست دەڵێم مامۆستا N یەکسانە بە دوو تەواو گەورەترین ڕەقەم دێم ئەلێرە تەماشا دەکەم ئەوە ژێر ئاستەکانن گەورەترین ڕەقەمی تەماشا دەکەم ئەوە ئەویشم زانی ژمارەی ئەلیکترۆنەکانی بەرگی دەرەوە چەندن ئاها گوتت مامۆستا بەرگی دەرەوە و ناوە ئاوا دیاری دەکەم گەورەترین ڕەقەم بەرگی دەرەوەیە ئەوە گەورەترین ڕەقەم دوویە ئەوانە بەرگی دەرەوە ئەوەش بەرگی ناوەوە بەرگی دەرەوە چەند ئەلیکترۆنی تێدایە ئەلیکترۆنەکان کۆدەکەمەوە بەرگی دەرەوە ژمارەی ئەلیکترۆنەکانی بەرگی دەرەوە چەند ئەلیکترۆنە؟ شەش ئەلیکترۆن. کەوابێ شەش ئەلیکترۆن لە بەرگی دەرەوەیە. دەڵێ هێماکاری گازی خانەدان بۆ ئەم توخمە بنووسە. ئاها پرسیارەکە ئاسانە هێماکاری گازی خانەدان دەڵێ مامۆستا ئەتوو گوتت گاز گازە خانەدانەکانت دەبێ لەبەر بێ هیلیۆم دوویە نیۆن دەیە ئارگۆن هەژدەیە ئەوەکانی کەم ئیش پێ نابێ گوتم ئۆکسجین چەندە؟ هەشت. دێم توخمێک گازی خانەدانێکی هەڵدەبژێرم لە خۆی بچووکتر بێت لە هەشتی بچووکتر چەندە؟ هیلیۆم. دەنووسم هیلیۆم هیلیۆم دوو. ئەمن وەک وایە هەتا دوو منوسی بێ هەتا دوو منوسیوە ئەوە یعنی تا ئێرە منوسیوە چم دەمێنیتەوە دوو S و دوو P چوار بەو شێوازە. پرسیارەکان هەر پرسیارێکی بێتە پێشت حەلی دەکەیت ئاسانە بابەتەکە زۆر زۆر ئاسانە و زۆر گرنگیشە. هەموو ساڵێ پرسیاری لێ دێتەوە هەموو ساڵێ. ئێستا تەماشایەرەکە ئەوە لە پێداچوونەوەی بەندی ئەو پرسیارانە هەیە دەڵێ ئەم پرسیارانەی خوارەوە وەڵام بدەرەوە بە پێی ڕیزبوونی ئەلیکترۆنی ئۆکسجین بەو شێوازەیە ها ئەوەی ئێستا تقریبا هەر وەکو ئەوەی ئێستایە بۆیە حەلی ناکەین چونکە هەمان بابەتە بەس وەرە ئەوەیان با بۆ حەلکەم دەڵێت ڕیزبوونی ئەلیکترۆنی فۆسفۆر ئەوە فۆسفۆرە تەبعەن داویەتی بە دەڵێ ڕیزبوونی ئەلیکترۆنی فۆسفۆر بەم جۆرەیە ڕیزبوونی ئەلیکترۆنیەکەشی داوە بەس لەوانەیە مامۆستا نەتداتێ دەڵێ وەڵامی ئەم پرسیاران بدەوە ژمارەی ئەلیکترۆنەکانی فۆسفۆر چەندە ئێ گوتت مامۆستا ژمارەی ئەلیکترۆنەکان واتە ئەو توانانەی سەرێ کۆ دەکەمەوە دەوەرە کۆیان کەوە دوو کۆ دوو چوار کۆ شەش دە کۆ دوو 12 کۆ سێ 15 کەوابێ ژمارەی ئەلیکترۆنی فۆسفۆر چەندە؟ دیاری نەکردووە ئەلیکترۆنی دەرەکی و یان ناوەکی، هەر دەڵێ ژمارەی ئەلیکترۆنەکانی فۆسفۆر. توانەکان کۆ دەکەمەوە 15. گەردیلە ژمارەی فۆسفۆر چەندە؟ ئێ زۆر ئاسانە گوتت مامۆستا ژمارەی ئەلیکترۆنەکان یەکسانە بە گەردیلە ژمارە. چەند ئەلیکترۆنمان هەیە؟ 15. کەوابێ گەردیلە ژمارەکەی چەندە؟ گەردیلە ژمارەکەشی پازدەیە. ژمارەی ئەلیکترۆنەکان بەپێی هێماکاری خولگەیی بنووسە. چی دەوێت؟ هێماکاری خولگەیی دەوێت. با بێم هێماکاری خولگەیی وەڵامی سی بدەمەوە. هێماکاری خولگەیی دێم بە پێی پیتەکانە جەماعەت. بە پێی پیتەکان. پیت بە پیت دەڕۆم. یەکەمیان یەک S. هێماکاری خولگەیی. یەکەمیان یەک S. ئەوە چوارگۆشەیەک یەک S. چەند ئەلیکترۆنی لە ناوە دوو. ئەوە ئەلیکترۆنێک، ئەوە دوو ئەلیکترۆن. لە دواوی چ پیتێک دێ هەر S دێتەوە بۆیە هەر یەک چوارگۆشەی دەکەم. بەس ئەوە دوو S ە ئەوە ئەلیکترۆنێک ئەوە دوو لە دوایوی چ پیتێک دێ P P چەند چوارگۆشەیە سێ لە لای من بەڕاستی دەرناچێ بۆ خۆت بەڕاستی بیکە دوو P X دوو P Y دوو P Z چەند ئەلیکترۆنی لە ناوە شەش یەک دوو سێ چوار پێنج ئەوەشیان شەش چ پیتێک کە دێ S S یش بە هەمان شێوە چەند خولگەی هەیە یەک چەند S ە سێ S ئەوە ئەلیکترۆنێک ئەوە دوو ئەلیکترۆن کۆتا پیت چییە P یە دەڵێ P چەند P سێ بەس دەنووسم سێ P X سێ P Y سێ P Z چەند ئەلیکترۆنی لە ناوە سێ دەڵێم ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ڕێک مامۆستا زەڕبێکی جوانی لێ دەدا لەبەرئەوەی ئەتوو بەپێی یاسای هۆن دەبێ دانە بە دانە بیخەیە ناو. کەوابێ ئەو هەنگاوەی دەگەڕێنمەوە لەبەرئەوەی غەڵەتە بەو شێوازەی دەڵێم مامۆستا دانە بە دانە ئەوە یەک ئەلیکترۆن ئەوە دوو ئەلیکترۆن ئەوە سێ ئەلیکترۆن ئەوە هێماکاری خولگەی یەکەم بۆ کرد گوتم هێماکاری خولگەی واتا چوارگۆشەکان ئەوجە دەشتوانی لە جێ ئەو چوارگۆشەی یەک خەتی بکەی ئاوا بکەی ئەوە ئەلیکترۆنێک ئەوە دوو ئەلیکترۆن ئەمن لە مەلزەمەکەی خۆشم هەر بەو شێوازە کردوومە یا لە جیاتی P ئەو سێ ئەوەی بکەی دی سێ خەتی دەکەی هیچ فەرق ناکە ئەوجا سێ دانەی دەخێنەوە عفوان سێ سێ دانە ئەوە دوو ئەوە سێ بەس ئەم بەو شێوازەی کردومە ئاسانتر لی تێدەگەی ئێستا هێماکاری خولگەییم بۆ کرد. دی دەڵێ چی؟ دەڵێ بەرزترین ئاستی گەردیلەی فۆسفۆر چەندە؟ ئێ گوتت مامۆستا بەرزترین ئاست یەعنی چی؟ یەعنی N. ئەوانە N ەکانن. گەورەترین ڕەقەم چەندە؟ گەورەترین ڕەقەم سێیە. کەوابێ بەرزترین ئاست چەندە؟ بەرزترین ئاست کە گەردیلەی فۆسفۆری تێدا بێت دەڵێم N یەکسانە بە سێ. وەڵامی دی ئەگە وەڵامی دی بدەمەوە دەڵێم N یەکسانە بە سێ بەرزترین ئاست سێیە. ئینجا وەڵامی دی. ئەوجە ئی، ژمارەی ئەلیکترۆنەکانی بەرگی دەرەوە چەندە؟ گوتت مامۆستا بۆ دیاریکردنی بەرگی دەرەوە و ناوە گەورەترین ڕەقەم چەندە؟ سێیە. چەند سێیمان هەیە ئەوەش. ئەوە بەرگی دەرەوەیە. ئەوەی دیکە هەموو پێی دەگوترێ بەرگی ناوەوە. یاڵا چەند ئەلیکترۆن لە بەرگی دەرەوەدان؟ پێنج ئەلیکترۆن. کابێ ژمارەی ئەلیکترۆنەکانی بەرگی دەرەوە چەندە؟ E وەڵامی E چەند ئەلیکترۆنە؟ پێنج. ئەلیکترۆن. ئەوەش E. دوای F. هێماکاری گازی خانەدان بنووسە. ئێ هێماکاری گازی خانەدان ئاسانە. F. ئەگە وەڵامەکەی بدەینەوە گوتم دەبێ گازە خانەدانەکانت لەبەر بێ. هیلیۆم دوویە، نیۆن دەیە، ئارگۆن هەژدەیە. لەبەرئەوەی ئیشمان بە هەمووان نابێ هەمووی نانووسم. گەر لە ژمارەکەی پازدەیە، 15، کەوابێ لە خۆی گچکەتر کامەیە؟ نیۆن. نیۆنی بۆ هەڵدەبژێرم. دەڵێم نیۆن، نیۆن چەندە؟ دەیە. ئەمن وەک وایە هەتا دەمنووسێ بێ دوو 14 لە دوای ویەوە شتێک هاتووە دەینووسم. لەبەرئەوەی ئەمن دەمهەوێ ئەو دوور و درێژیە نەمێنی هەتا دەی دەی چ لە دوای خۆ بەجێ دەمێنی سێ ئێست و سێ پی سێ سێ ئێست و سێ پی سێ ئەها بەو شێوازەی هێماکاری گازی خانەدانم کرد دەڵێ ژمارەی ئەو خولگانەی کە ئەلیکترۆنیان تێدایە گوتوێتی بەس ئەلیکترۆنی تێدابێ حیسابی کە نەیگوتووە ئەلیکترۆنەکە خولگەکە پڕ بێ یان پڕ نەبێت چەند خولگە ئەلیکترۆنی تێدایە؟ یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ. کەوابێ وەڵامی جی ژمارەی ئەو خولگانەی کە ئەلیکترۆنیان تێدایە دەڵێم یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ. کەوابێ نۆ خولگە ئەلیکترۆنی تێدایە. ئەی باشە ئەگە گوتبای ژمارەی خولگە پڕەکان یعنی بەس پڕەکانی دەوێت پڕ یەک دوو سێ چوار پێنج شەش شەش خولگەی پڕە ئەی ئەگەر گوتبای ژمارەی خولگە پڕ و تێر هەر یەکە ئەگە گوتی ناپڕ یان ناتێرەکان چەند ناتێرن یەک دوو سێ ئەی ئەگەر گوتبای ژمارەی ئەو خولگانەی کە ئەلیکترۆنیان تێدا نییە، هیچ خولگێکمان هەیە ئەلیکترۆنی هەر تێدا نەبێ؟ نەخێر نیمانە. بەو شێوازەی. ئەگە گوتبای ژمارەی ئەلیکترۆنە سینگڵەکان، ئەوانەی کە بە تەنێ لە سوچێکی دانیشتوون، یەک، دوو، سێ. بەو شێوازەی پرسیاری لەسەر حەل دەکەی. دەرسی دابێش یەک دوو نموونەی حەل دەکەین، ئەگەر نا ئەوەندە بابەتە کیفایەتە. هیوادارم سوودتان لێ بینیبێت. تاوانەیەکی تر بە خواتان دەسپێرین. خواتان لەگەڵ.